سڵاوتان لێبێ ئازیزان، لە پرۆگرامێکی نوێی جێوار دەبینە میوانتان. ئەم جارە پرۆگرامی جێوار دێنە ناوچەی بازیان و هەروەها چینە سەردانی شوێنەواری مێژوویی یەکێک لە شوێنەوارە گرنگەکانی کوردستان، ئەویش شوێنەواری ئەشکەوتی پاڵی گەورەیە کەوا وەکو یەکێک لە شوێنەوارە مێژوویەکانی کوردستان لە ناوچەی بازیان. بەو هیوایەن هاوڕێ و هاوسەفەرمان بن تاوەکو گوزەرێکی مێژوویی بە مێژووی ئەشکەوتی پاڵی گەورە و هەروە هاوڕێ لەگەڵ ئەشکەوتەکانی تەنیشتیا وەکو یەکێک لە وێستگەکانی ژیانی ڕابردووی دانیشتوانی کوردستان. و هەروە لەم پرۆگرامەشە هاوڕێ لەگەڵ مامۆستای زۆر ئازیز، شوێنەوارناسی خۆشەویست، مامۆستا جەزا لەگەڵتان ئەبین بۆ باسکردنێکی مێژوویی و هەروەها شوێنی جوگرافی و هەروە پێکهاتەی ئەشکەوتی پاڵی گەورە وەکو یەکێک لە شوێنەوارە مێژوویەکانی کوردستان. بەو هیوایەن هاوڕێ و هاوسەفەرمان بن بۆ بینینی دیمەنەکان و هەروەها باسکردن لە ئەشکەوتی پاڵی گەورە. لە بەرنامەی ئەم جارەمانا میوانێکی زۆر بەڕێزم لایە، بەڕێز مامۆستا جەژا، وەک یەکێک لە شوێنەوارناسە گرنگەکانی پسپۆڕی بواری دەورانی کۆن هاوڕێ و هاوسەفەرم بێ. مامۆستا زۆر سپاس. پێم خۆشە مامۆستا لە ڕووی جوگرافیاییەوە یان ئەو شوێنەوارە مێژووی کەوا بە ئەشکەوتی پاڵە گەورە ئەناسرێ ئێرە کەوێتە کوێ جوگرافیاکەی، دواتر ئەگەر ئاماژەیەکی پێ بەی یان باسمان بۆ بکەیت. زۆر سپاس مامۆستا شوان. ئەشکەوتی پاڵی گەورە ئەکەوێتە باشووری ڕۆژئاوای شاری سلێمانی و نزیکە لە ناحیەی بازیانەوە بە دووری چەند کیلۆمەتر لە ناحیەی بازیانەوە، 25 کیلۆمەتر ناحیەی بازیان لە سلێمانیەوە دوورە. طبعا ئەم ئەشکەوتە ئەکەوێتە باکووری ڕۆژهەڵاتی گوندی چەرمۆش بە دووری 20 کیلۆمەتر. وەکو یەکێکی تر لەو شوێنە مێژوویانە. بەڵێ، وەک ئاماژەیە بۆ ئەو ناوچەیە، چونکە پێ ئەچێ خەڵکی ئەم ناوچەیە بووبێت، دواتر ڕۆشتبنە ناوچەکانی گوندی چەرمۆ، لەوێ نیشتەجێ بووبن. و لێرەدا ئەم ئەشکەوتە ئەگەر سەیری بکەن سیمایەکی شوێنەواری گرنگی پێوە دیارە و چەندین پارچەی شوێنەواری تێدا دۆزراوەتەوە. لەوەش گرنگتر ئەوەیە کە ئەشکەوتمان زۆرە، شوێنی سروشتیمان زۆرە، بەڵام هەموو مەرجێ هەموو ئەشکەوتێکە شوێنەوار بێت، بەڵکو ئەم ئەشکەوتە ئەشکەوتێکی شوێنەواریە و یەکێک لەو تایبەتمەندیانە کە ئەم ئەشکەوتە هەیەی لە کۆنیشا بەکاریان هێناوە، لەبەرەوەی لە دەورانی کۆنا پلەی گەرما تەقریبەن نزیکەی 5 پلە تا 6 پلە لە ئاستی ئێستە نزمتر بووە. واتە ئەو کات ساردتر. بەڵێ، ئەو کات ساردتر بووە، لەبەر ئەوە ئەم ئەشکەوتیان هەڵبژاردووە ڕووخۆری بەیانیە ئەگەر سەیری بکەین، لەبەرەوە ئەشکەوتەکە گەرمایەکی باشی تێدایە. هەرەشێتە شوێنی جوگرافیاکەی، هەڵکەوتەی جوگرافیاکەی. بەڵێ، هەڵکەوتەی جوگرافیەکەی. و هەروەها لەوەش گرنگتر ئەوەیە کە لە نزیکی ئەشکەوتەکەیە شوێنێکمان هەیە کە ڕووبارە، سەرچاوەی ئاوی لێوە نزیکە. ئەم سەرچاوەی ئاوە بەداخەوە لە سەرچاوەکان، سەرچاوە مێژووی و شوێنەوارەکانە ئاماژەی پێ نەدراوە، بەڵکو من لە دەمی خەڵکی ناوچەکەوە ئەمەم بیستووە. ئەمە ناوی گۆمەشینە و بە درێژایی چوار وەرزە ئاوی هەیە. ئەوەی ئەو ئاوەی کە بە خەڵکی ئەشکەوتەکە بەردەمەش وازم زۆر دووریش نییە مامۆستا، جوگرافیاکەی ئەوەنە زۆر نزیکە، تقریبا ناگاتە چەند سەد مەترێ. واتە ئەمە تەمان جوگرافیاکەی ڕۆڵی بینیوە، یانی با بڵێن کاریگەریەکی زۆر گەورەی هەیە. و ئەم ئەشکەوتە تەنها خۆی نییە، بەڵکو سێ ئەشکەوتن، بەڵام تەنها ئەم ئەشکەوتیان هەڵکۆڵینی شوێنەواری لێکراوە. لە دوو ئەشکەوتەکەی ترا تاکو ئێستا هیچ شتێکمان نییە یاخود هیچ بەڵگەیەکمان نییە کە شوێنەواری بن. ئایا هۆکارەکە ئەوەیە کە تاکو ئێستا هەڵکۆڵینی شوێنەواری تێدا نەکراوە، یاخود هۆکارەکەی ئەوەیە کە ئەو دوو ئەشکەوتەی تر لە ناوچەیەکی سەختترا و لە بەرزاییەکی زیاترا هەڵکەوتوون و ئەم ئەشکەوتە نزیکەی 3250 مەتر لە ئاستی ڕووی دەریاوە بەرزە؟ ئەمەش ئەوەمان پێ ئەڵێ کە ئەم ناوچەیە ناوچەیەکی زۆر بەرزە لە ئاستی ڕووی دەریاوە، ئەمەش وای کردووە کە شوێنەکە گونجاو بێت. مامۆستا ئەگەر بپرسین ڕەنگە زۆر لای بینەرانیش ئەو پرسیارە دروست بێت، پێرە وازان بە پاڵە گەورە ئەناسێ یاخود ئەم شوێنەوارە مێژوویە پاڵە، ڕەنگە ئەو ناوە نازانم لە چیوە سەرچاوەیەکت پێ بۆ ئێرە. سەبارەت بە ناوی ئەشکەوتەکەش دیسان بەداخەوە کاتی خۆی کە هەڵکۆڵینی شوێنەواری تێکراوە، لەبەرەوەی چەند تیمێک هاتوون، لەوانە تیمێکی ئەمریکی هاتووە، پرسیاریان نەکردووە لە خەڵکی ناوچەکە ئایا ئەم ئەشکەوتە لە کوێ هەڵکەوتووە وەکو شوێنی جوگرافیەکەی، وە جگە لەوەش ناوەکەی لە کوێوە هاتووە. لە شوێنی جوگرافیەکە ئەوەم لەبیر چوو کە ئەم ئەشکەوتە ئەکەوێتە زنجیرە چیای تۆکمە، کە ئەمە بە هیچ شێوەیەک لە هیچ سەرچاوەیەکە ئاماژەی پێ نەکراوە. منیش لە دەمی ئەم زنجیرە چیایە پێوترێ زنجیرە چیای تۆکمە کە لە هەنجیرەوە دەست پێ ئەکا و لە نزیکی تاسڵوجە کۆتایی دێت. ئەم ئەشکەوتە لەم زنجیرە چیایە هەڵکەوتووە. سەبارەت بە ناوەکەیشی، ناوەکەی ئەگەر سەیر کەین لە کوردەوارییە شتێکمان هەیە پێ وترێ پاڵ. پاڵ بە زمانی ئەم ناوچەیە، بە زمانی ناوچەی بازیان واتای پەناگە ئەگرێتەوە. واتە خەڵکی ئەم ناوچەیە ئەم ئەشکەوتەیان وەکو پەناگەیە لە کاتی مەترسیەکانە بەکارهێناوە، پێیان وتووە پاڵ. و یەکێک لە مامۆستاکان بە ناوی مامۆستا سەربەست کە حەزی لە بواری مێژوویی هەیە مەقالەیەکی بڵاو کردۆتەوە، ئەویش ئاماژە بەوە ئەکا کە ئەم ئەشکەوتە ناوی پاڵە گەورە نەبووە، بەڵکو ناوی ئەشکەوتی گەورەی پاڵ بووە. ناوەکەی بەم شێوەیە بۆ دوایی ناوەکەی بەو شێوەی لێکراوەتەوە بۆ بە ئەشکەوتی پاڵی گەورە. با بڵێن لە زاری خەڵکی بەڵێ لە زاری خەڵکی ناوچەکە واتە ئەم ئەشکەوتە لە شاخێکا هەڵکەوتووە شاخەکە پاڵی داوەتەوە. ناوەکەی لەوە بە بەراورد بەو ئەشکەوتانی تر کە باست کرد ڕەنگە ئەمیان کە پاڵیان پێداوەتەوە یا بۆتە پەناگان لە هەمویان گەورەتر بێ ڕەنگە زیاتر ئەمەش لە چاو ئەشکەوتەکانی تر کە وتت دوانی تر لێرە. ئەم ئەشکەوتە قیاساتەکەیمان لە بەردەستایە بەڵام قیاساتی دوو ئەشکەوتەکەی تر تاکو ئێستا لە بەردەستا نییە بەڵام حەسەب ئەوەی کە من بینیبێتم پێ ئەچێت ئەوەی سەرویان گەورەتر بێت. ئەم ئەشکەوتە تەبعەن قیاساتەکەی سێ مەتر بەرزە. لە ڕووی لە ڕووی پێکهاتەوە. بەڵێ لە ڕووی پێکهاتەوە ئەگەر سەیر کەی نزیکەی تاقێکە وەکو شێوە تاقێکە سێ مەتر بەرزە پانیەکەی شەش مەترە. و فراوانە. بەڵێ پانەکەی شەش مەترە و قوڵیەکەیشی بۆ ناوەوە دوو قیاسی جیاوازمان هەیە کە لە بەردەمی ئەشکەوتەکە تا ئەگاتە ئەو شوێنە دوو مەترە بەڵام بۆ ناوەوە پێنج مەترە واتە هەتا گیرفانی هەڵکەوتە شوێنێکی تیایە. سروشتیەکەی این نییە ڕێک نییە ئەوە بەڵێ ڕێک نییە ئەگەر سەیرکەی هەر بە چاویش دیارە دوو مەتر بە پێنج مەترە پان قوڵیەکەی بۆ ناوەوە. و ئەگەر سەیر کەی پێکهاتەیەکیشی تیا لە ناوە کە ئەمە نیشانەی ئەوە لە کۆندا لە سەردەمە جیۆلۆجیەکاندا ئاو هاتۆتە خوارەوە کە ئەستەلەکتایت و ئەستەلەگمایتە ئەگەر سەیرکەی زۆر بە وازحی پێوەی دیارە ئەمەش ئەشکەوتەکە خۆی مساعید بۆ بۆمە لەبەرەوە لە بەردی کلسی ئەم ئەستەلەکتایت و ئەستەلەگمایتە لە بەردی کلسی دروستە بێ پێکهاتەی ئەشکەوتەکە زیاتر بەردێکی شێوە کلسی هەیە. مامۆستا ئەم گەر ئەم ئەم دیاردە سروشتیەی لە ناو ئەشکەوتەکان ئەمە هەر وەکو باسی کرد ئەو حاڵەتی هەیە. ئەمە پێچێت لەبەرئەوەی ئێمە زیاتر لە بواری شوێنەوارناسیا شارەزاین نەک لە بواری جیۆلۆجیا ئەمە پێچێت لە سەردەمە جیۆلۆجیەکانا دروست بووبێ و ئاماژەش بەوە کراوە کە چەند جارێک بوومەلەرزە زەمین لەرزە لەم ناوچەیەی داوە ئەمەش لە دوای ئەوەی کە ڕۆبەرت بریدور هەڵکۆڵینی شوێنەواری تیا دەرکەوت، بۆی دەرکەوت کە چینە شوێنەوارەکانی تێکچوونیەک، بەڵێ تێکچوونێک لە ناو ئەشکەوتەکە نا، بەڵکو لە دەرەوەی ئەشکەوتەکە. چونکە لە ناو ئەشکەوتە، ئەم ئەشکەوتانە بە تایبەتی لە ناو ئەشکەوتەکانە کەمتر هەڵکۆڵینی شوێنەواری ئەکرێ. لەبەرئەوە ئەوەی کە ئێمە گرنگی پێ ئەدەین لە بواری شوێنەواریا ئەو پاشماوانەیە کە لە دەرەوەن. چونکە ئێمە ئێستەیشی لەگەڵا بێ لە بەر دەرگای هەموو ماڵێکا سەتڵی خۆڵمان هەیە. هەرچی پاشماوەیەکی زیادەمان هەبێ ئەخەینە سەتڵی خۆڵەوە. لە کۆندا ئەمە نەبووە. بەڵکو سەتڵی خۆڵەکەیان یاخود ئەو پاشماوانەی کە ماوەتەوە فڕێیان ناوەتە بەردەم ئەشکەوتەکە، لەبەرئەوە زیاتر هەڵکۆڵینە شوێنەواریەکان لە بەردەم ئەشکەوتەکە کراوە و شتێکی ئەمەش تریش ئەچێتە هەیە. بەشێک لە پێکهاتەی یان پێکهاتەی جیۆلۆجی. وایە. شتێکی تریشمان هەیە لێرەیە کە بۆچوونی هەندێک لە شوێنەوارناسەکان لەسەر ئەوەیە کە ئەم شوێنە بۆ هەڵگرتنی خواردن بەکار هاتبێت. بەشێکی تر لە پێکهاتەی بەڵێ بەڵێ. پێکهاتەی ئەشکەوتەکە. چونکە ئەگەر سەیرکەی وەکو گیرفانێکی ئەشکەوتەکە وایە و ئەگەر بچیتە ئێرەش هەوایەکی فێنکتری هەیە ئێرەش لەگەڵ ئێرە پێ ئەچێت بۆ هەڵ بەڵام ئەمەیان کەمتر مەجالی هەیە بەڵام لێرە مەجالێکی تەواو هەیە بۆ هەڵگرتنی خواردن. واتە سوود لەو فێنکی و پێکهاتەی ئەشکەوت و وە وەرگیراوە بۆ ئەو ئەو دانیشتوانەی ئێرە دەست بەڵێ بەڵێ. مامۆستا زۆر باشە ئەگەر باس لە مێژووی ئەشکەوتەکە بکەین واتە ئێستا ڕەنگە زۆرێک ئەو ئەو سوالەمان لابێ ئەم خەڵکەی لێرە ژیاوە لە چ سەردەمێک لێرە ژیاوە یان کەی ئەم زانیاریانە دەرکەوتن کەوا ئەم ئەشکەوتە ئەشکەوتێکی شوێنەواریە مەسەن وەکو ئەشکەوتەکانی تر هەڵ حاڵەتێکی ئاسایی نییە یان ئەو شتانەی لەم ئەشکەوتە دۆزراونەتەوە چی بوون ئەگەر ئەگەر لە ڕووی مێژوویەوە یان با بڵێن ئەوە ئەو background ە مێژووی بۆ ئەشکەوتی پاڵە گەورە هەیە ئەگەر بۆمان باس بکەی ئێمە باسی ئەوەمان کرد لە سەرەتایە کە ئەمە ئەشکەوتێکی سروشتیە. ئەم ئەشکەوتە سروشتیە چۆن جیای بکەینەوە لەگەڵ ئەشکەوتێکیدا تەبعەن ئەمە پێویستی بە توێژینەوە لێکۆڵینەوەی شوێنەواری هەیە کاتی خۆی لە ساڵی 1927 یا ساڵی 1928 لەلایەن دوروثی گارۆدەوە کە یەکێکە لە شوێنەوارناسەکان و هەڵکۆڵینی لە ئەشکەوتی هەزارمێرد و ئەشکەوتی زەرزیا کردووە ئەم خاتونە سەردانی ئێرێشی کردووە بەڵام بە هیچ شێوەیەک هەڵکۆڵینی و کنە و پشکنینی تێدا نەکردووە. دوای ئەم لەلایەن هەریەک لە بروس هاو لەگەڵ ڕۆبەرت بریدوت کە هەمووی با بڵێن شوێنەوارناسی بیانی. بەڵێ بەڵێ دوو شوێنەوارناسی ئەمریکین سەر بە زانکۆی شیکاگۆی ئەمریکین لە ساڵی 1951 تا ساڵی 1955 هەڵکۆڵینی شوێنەواریان لێرە کرد لە دەرەوەی ئەشکەوتەکە نەک لە ناو ئەشکەوتەکە کاتێک کە هەڵکۆڵینی شوێنەواریان کرد سێ چینی شوێنەواریان تێدا دیاری کرد. چینی ژێرەوە بە تەبەقەی سی ناسراوە کە لە هەمووی گرنگترە و و باوەڕ وایە کە سەرەتای ژیان کردن لەم ئەشکەوتەدا لەو چینەیا بووبێت. چینی خوارەوە. بەڵێ چینی خوارەوە ژمارەیەکی زۆر ئێسک و پروسکی ئاژەڵ وەکو ئاژەڵی ئێستر، مەڕ، بزن، هی کێوی تەبعەن نەک ماڵی و هەروەها سەگ و چەند ئاژەڵێکی تر لێرە دۆزراوەتەوە و لە پاڵیشیانا ڕاوی ماسی و قرژانگیشیان کردووە کە لەلایەن خەڵکی ئەم ناوچەوە بەکار هاتووە. حەتمەن ڕەنگە سوودیشیان لە ڕووبارەکە وەرگرتبێت. بەڵێ بەڵێ، پاش ئەوەی لێکۆڵینەوەی تێدا کرا و هەروەها بەهۆی تیشکی کاربۆنی چواردەوە بۆی دەرکەوت کە ئەم چینە واتە چینی سی ئەگەڕێتەوە بۆ نزیکەی بەڵێ کۆنترین 12 بۆ 11 هەزار ساڵی پێش زایین کە ئەمەش ئەکاتە نزیکەی کۆتایی چاخی بەردینی ناوەڕاست. واتە ژیان لەم ئەشکەوتەدا لە کۆتایی چاخی بەردینی ناوەڕاستەوە دەستی پێکردووە لە کوردستاندا و ئەمەش ئەوەمان بۆ دەرخا تەبعەن ئەم ئەشکەوتە ئێمە شتێکمان هەیە پێ وترێ فترة الانتقالیە واتە سەردەمی گواستنەوە لە چاخی بەردینی ناوەڕاستەوە بۆ چاخی بەردینی نوێ ئەم سەردەمی گواستنەوەمان لەم ئەشکەوتەدا هەیە لە وەرزی زستان و پاییزدا خەڵکەکە لەبەر ئەوەی پلەی گەرمای دەرەوە زۆر سارد بووە هاتوون لێرەدا نیشتەجێ بوون. واتە لە وەرزی هاوین و لە بەهاریشدا چوونەتە قەراخی ئاوەکە و لەوێدا نیشتەجێ بوون و کوخ و پەناگەی کاتییان دروست کردووە. واتە مامەڵەی یان با بڵێن نوعیەتی بەکارهێنانی ئەم ئەشکەوتە با بڵێین بەو شێوەیە کە. بە شێوەی کاتی بووە، بە شێوەی هەمیشەیی نەبووە. واتە لە وەرزەکانا گۆڕانکاری. بەڵێ بەڵێ گۆڕانکاری بەسەرا هاتووە و. زیاتر ئەشکەوتەکان لە چ وەرزێک بەکارێن با بڵێین؟ خۆی ئەشکەوت لە سەردەمی کۆنا ئەبێت تۆ حەسەب مێژووی ئەشکەوتەکە بڕیاری لەسەر بەی. بۆ نموونە ئەشکەوتی شانەدەر، ئەشکەوتی هەزارمە بە شێوەیەکی بەردەوام بەکار هاتووە. لەبەر چی؟ لەبەرئەوەی ئەم ئەشکەوتانە لە چاخی بەردینی کۆنا بووە. وایە بەڵام ئەمەیان بەڵام ئەمە لە چاخی بەردینی ناوەڕاستەوە خەڵکی بەهۆی گۆڕانکارییەک کە لە پلەی گەرمایا ڕوویدا، گۆڕانکارییەکی کەمیش بوو بەڵام تەئسیری کردە سەر ژیانی خەڵکەکە و خەڵکەکە توانی ئەشکەوتەکان جێ بێڵێت و شوێنی کاتی یاخود نشینگەی کاتی لە نزیکی ڕووبارەکان و نزیک ئەشکەوتەکان دروست بکە بەڵام ئەمە نەبووە هۆی فەرامۆشکردنی ئەشکەوتەکان چونکە ئەشکەوت تەنانەت لە سەردەمی ئێستەیشماندا گرنگی خۆی هەیە لەبەر ئەوە گرنگیەکی تایبەتی هەبووە بۆ خەڵکەکە لە چینەکانی تریشا ئاماژەی پێ بکەین طبعا دوای باڵێن ئەو ئیزافاتانەی تر کە دۆزراونەتەوە لە لەو هەڵکۆڵینە شوێنەواریانەی کە لە هەڵکۆڵینە شوێنەوارەکە ژمارەیەکی زۆر بەرد ئێسک هەروەها بەردی تاشراو با بەردی تاشراو بەڵێ کە وەکو چەقۆ وەکو تیخ بەکار هاتووە وەکو کەرەستەی وەکو کەرەستەی بڕین بەڵێ هەروەها دەستاڕ کە بە کەرتی دۆزراوەتەوە نەک بە شێوەیەکی تەواو بەداخەوە بەهۆی ئەوەی کە کاتی خۆی ڕۆبەرت بریدوت هەڵکۆڵینی شوێنەواری کە ژمارەیەکی زۆر کەم وێنەی ئەم پاشماوەکانی ئەم ئەشکەوتە لە بەردەستایە و بە شێوەیەکی لەگەڵ خۆی بردوون بەڵێ لەگەڵ خۆی بردوێتی کە ئاماژەی بەوە کردو نزیکەی 4000 پارچەی شوێنەواری لە بەرد و لە ئێسکی تاشراو لێرەدا دۆزراوەتەوە و شتێکی تریش کاتی خۆی کە لە پاش هەڵکۆڵینی شوێنەوارەکە شتێک سەرنجی ڕۆبەرت بریدود و تیمەکەی ڕاکێشا ئەوەیە کە زۆربەی ئەو ئاژەڵانەی کە پاشماوەکەیان دۆزرایەوە شاخی نەبوو. ئەمەش جێگەی پرسیار بوو بۆیان بۆچی ئەم ئاژەڵانە شاخی نییە؟ دوای ئەوەی کە هەڵکۆڵینەکە کۆتایی پێهات بۆیان دەرکەوت کە شاخی ئەم ئاژەڵانە بەکار هاتووە وەکو ئامێری بڕین یاخود بۆ ئامێ وەکو ئامێری ڕاوکردن بەکارهێنانە وەکو سەرەتیر و سەرەڕم و کۆمەڵێک. واتە خەڵ دانیشتوانی چاخی بەردین یان با بڵێین چاخی بەردینی ناوەڕاست بۆ نوێی کە لەم ئەشکەوتە ژیاون. ئەو ئاژەڵانەی کەوا ڕاویان کردووە یان چ ماڵی بووبن لە کاتی سەربڕین یان خواردنیانە سوودیان لە شاخەکەیان وەرگرت وەکو پاشەڕۆ فڕێیان نەیاوە. بەڵێ سوودیان لە شاخەکەیان وەرگرت نەک هەر شاخەکەشی کۆمەڵێک ئێسکی گەورەمان هەیە بە تایبەتی ئێسکی ڕان ئێسکی ڕانی ئاژەڵەکان یا ئێسکی قاچیان ئەمانە ئیسفادەیان لێ کردووە و هەندێک لە ئێسکەکان کە لە کاتی شکانیانە تیژ بوون ئەوەی کە نوکەکەی زۆر تیژ بووە ئیسفادەشیان لەوە کردووە تەبعەن ئەمانە بۆ ڕاوکردنی ئاژەڵ لە دوورەوە بەکار نەهاتووە، بەڵکو ئەم ئەمانە بۆ وەک چۆن ئەڵێی شەڕی دەستە و یەخە بۆ ئاژەڵێک بەکارهاتووە کە نزیکی لەو ئاژەڵەکەیش بچووک بووبێت نەک حەجمێکی گەورە هەبێت ئەگینا ئێسکەکان بە دڵنیایەوە ئەشکێت. هەیە دەست خۆش مامۆستا واتە لە چاخی بەردینی ناوەڕاستەوە بۆ چاخی بەردینی نوێ کەوا ئەو چاخە مێژویانە ژیان لێرە بوونی هەبووە ژیان لێرە بوونی هەبوو و دواتریش بوونی هەبوو دواتریش بوون تەبعەن ئەم ئەم پێکهاتە جوگرافیای و بوونی ئەو ڕووبارە و ئەوانەش تەبعەن کاریگەریی ڕاستەوخۆیان هەبوو لەبەرئەوەی مرۆڤەکانی ئەو کاتە ئێرەیان هەڵبژارد بێ ڕەنگە پێ بەڵێ بەڵێ یەکێک لەو کاریگەرە گەورانەی کە هەیەتی هاتنە ناوەی تیشکی خۆرە بۆ ناو ئەم ئەشکەوتە. ئەها ڕاستە یانی ئێرە خۆرەتاویش لێدا ڕووباریشی لێ نزیکە وایە؟ تەبعەن لەم سەردەمەدا ئەگەر سەیری بکەین پاشماوەی دووکەڵ تاکو ئێستەیشی لەگەڵا بێت بە ئەشکەوتەکەوە دیارە. لەم سەردەمە ڕاستە ئاگر هەبووە بەڵام ئاگر بە تەنها خۆی بۆ گەرمکردنەوەی مرۆڤەکان بەس نەبوو، وەک ئەزانی دەمی ئەشکەوتەکە دەمێکی گەورەی هەیە و هەروەها ڕووەو هەوایشە. بە بەردەوامی هەوا هەواگۆڕکەی تیا هەیە لەبەر ئەوە پێویست بووە لەسەریان شوێنێک هەڵبژێرن کەوا ڕوەو خۆر بێت. تینی خۆر، گەرمایی خۆر سوودێکی زۆری پێگەیانوون ئەمە جگە لەوەی کە سوودی پێگەیانوون لە ڕووی گەرمکردنەوە سوودێکی تریشی هەبووە نەیهێڵاوە ئەو شێیە زۆرەی کە لە ناو ئەشکەوتەکایە هەیە کاریگەری لەسەر تەندروستیان بە شێوەیەکی زۆر دروست بکا. واتە ئەمە وەڵامی ئەو پرسیارە بوو کە ڕەنگە یەکێ بپرسێ بۆچی ئێرەیان هەڵبژاردەوە بۆ با بڵێن ئەشکەوتەکەی بەرامبەریان هەڵنەبژارد ئەو کاریگەرە جوگ ئەو شوێنە جوگرافی و و نزیکیش لە ئاوە ئەوەشمان لە یاد چوو نزیکی لە ئاوە ئەوەش کاریگەری خۆیە چونکە ئەم ڕووبارە هەتاکو ئێستەیش ماوە چواروەرزە ئاوی ڕووباری گۆمەشین. گۆمەشین دەست خۆش دەست بەس مامۆستا گەر لێرە سەیرێکی ئێرە بکەین ئەم ئەم ئەمانە هەڵکۆڵینن وانە ئەمەی هەڵکۆڵین زانستین ئەم ئەم هەڵکۆڵینەوانە بەڵێ ئەگەر سەیری کەی ئەمە مڕەبەعێکە هەڵکەنراوە طبعا ئەمە ساڵی پار بوو لەگەڵ ساڵی ئەم ساڵیش هەتا دەوروبەری مانگی چوار لەلایەن جامیعەی لیڤەرپۆڵەوە کرا، بەڵام تاکو ئێستا بەحسەکەیان بڵاو نەکردوێتەوە و ئەنجامی با بڵێن هەڵکۆڵینەکە. ئەنجامی هەڵکۆڵینەکەیان بڵاو نەکردوێتەوە و کاتی خۆشی چەند ساڵ لەمەوە نزیکەی دوو ساڵ لەمەوە بەر جامیعەیەکی پۆڵەندی هاتن لێرە تەنها مەسحێکی شوێنەواریان کرد و ئاماژەیان بەوە کرد لەبەرەوەی شەویلگەی ساک یەکەم جار لێرە دۆزراوەتەوە. ئەمە نازانم تا چەند ئەم مەعلوماتە تەواوە، بەڵام ئەوان پێیان وایە کە کۆنترین شەویلگەی سەگە کە ئەمەیش ئاماژەیە بۆ ئەوەی کە ئینسانەکانی ئەم ئەشکەوتە یەکەم کەس بووبن، پێدەچێت یەکەم کەس بووبن کە سەگیان ماڵی کردبێ. وەک ئەزانین لەم سەردەمەدا، لە سەردەمی چاخی بەردینی ناوەڕاستدا وردە وردە مرۆڤەکان هەوڵیانەدا ئاژەڵەکان ماڵی بکەن، بەتایبەتیش ئاژەڵی سەگ کە بە یەکەم ئاژەڵ دادەنرێت کە لەلایەن مرۆڤەوە ماڵی کرابێت. دەست خۆش و بەس ئەو ئەو هەموو با بڵێن هەر لە یەکەمین هەڵکۆڵینەوە کە لێ ئەکرێ یان با بڵێن تاوەکو ئەوەی کە فەرمووتان پارساڵ هەمووی با بڵێن زانکۆکانی بیانی و شوێنەوارناسانی بیانی تا ئێستا شوێنەوارناسانی خۆمان یان با بڵێن زانکۆکانی خۆمان دایرەی ئاساری خۆمان هیچ هەوڵێکیان نەیاوە ئیشێک بۆ ئەم شوێنە مێژوویانە بکەن ئەوەی تو ئاگادار بی زانیاری ئیشی زانستیان لەسەر نەکردووە؟ ئیش کراوە بەڵام سەبارەت بەم ئەشکەوتە نا ئیشێکی ئەوتۆ ئەوەین ئەوەنەی من بزانم و ئاگاداریم بۆ ئەم ئەشکەوتە شتێکی زانیارێکی گرنگە بۆ شتێکی ئەوتۆ نەکراوە یەکەمین جار سەگ لێرە توانیبێتی ماڵی بکرێ یاخود لەگەڵ مرۆڤا بژیت. بەڵێ تاکو ئێستە شتێکی ئەوتۆ نەکراوە بۆ ئەم ئەشکەوتە لەلایەن تیم و شوێنەوارناسەکانی خۆمانەوە بەداخەوە کە وایە بەڵام ئەوەشی کە هەیە چەندین تیم هاتۆتە سەری گەیشتونەتە ئەو باوەڕەی کە ئەو شتانەی لەم ئەشکەوتە بە هەمووی لەلایەن بریدودەوە براوە. مامۆستا جەزا ئەگەر هەر سەبارەت بە هەڵکۆڵینەکان فەرمووتان سێ چین دۆزراوەتەوە و باسی چینی کۆنترین چینمان کرد کەوا ژیانە بەڵێ چینی سی کە لە ژێرەوە بۆ ژیان بۆ چاخی بەردینی یان کۆتایی چاخی بەردینی ناوەڕاست دەگەڕێتەوە و ئیزافەتەنی ئەم هەڵکۆڵینانەش کەوا ئێستا کراون یان ئەگەر باسی ئەو چینانەی تر یان ئەو شوێنەوارانەی تر کە هەبوون. تەبعەن بەپێی ئەو ڕاپۆرتەی کە ڕۆبەرت بریدوود بڵاوی کردووەتەوە لە دوای چینی ژێرەوە کە چینی C بوو، دوو چینی تر دۆزراوەتەوە کە چینی B لەگەڵ چینی A یە. چینی B بە بۆچوونی ئەو و بەو پاشماوانەیش کە تێیدا دۆزراوەتەوە نەک بۆچوونی ئەو بەپێی پاشماوەکان ئەگەڕێتەوە بۆ چاخی بەردینی نوێ. و ئەگەر سەیری کەن هەتاکو ئێستا گڵێنە کە یەکێکە لە نیشانەکانی چاخی بەردینی نوێ وەک ئەزانین لە 6550 پێش زاین بۆ یەکەم جار گڵێنە لە چەرمۆ دەرکەوت و گەر سەیریکەی لێرەشا بەکار هاتووە بەڵام نەک ئەوەی ئەمە گڵێنەکەی چەرمۆ بێ. بەڵکو ئەوەی کە ئەم ئەشکەوتە بە بەردەوامی ژیانی تێدا بۆ ئیستیمراریەتی هەبووە واتە خەڵکی ئەم ناوچانە تاکو سەردەمە مێژوویەکانیش هەر لێرەدا ژیاون ئەتوانم هەتاکو ئێستاش ئەگەر سەیری کرد هەر لە بەردەم ئەشکەوتەکە هەر ماڵی لێ گوندی سلێمانە گردە لە بەردەمی ئەشکەوتەکەیە و ژیانی بە بەردەوامی تێدایە. واتە گونجا هۆکارەکانی ژیان یاخود گونجاوی ئێرە بۆ ژیان بەردەوام با بڵێین لەبار بۆ ئێرە. بەس ئێمە ئەگەر سەیری کەین لە چاخی بەردینی نوێ خەڵکی زیاتر لە نزیکی ڕووبارەکانە نیشتەجێ بوو کشتوکاڵی کرد. چوو بۆ چوونە خوارەوە. بەڵێ چوونە خوارەوە و نشینگەی هەمیشەییان دروست کرد. بەڵام بۆچی ئەم ئەشکەوتە لە چاخی بەردینی نوێش بەکار هاتووە؟ ئێمە پێویستە ئەم پرسیارە لە خۆمان کەین ئایا بۆچی ئەم ئەشکەوتە لە چاخی بەردینی نوێ بەکار هاتووە؟ بۆچی هەر بەردەوام بەڵێ هەر ژیان بەردەوام ژیانی تیا بە بۆچوونی من ئەم ئەشکەوتە لە چاخی بەردینی نوێیە لەلایەن ڕاوچەکانەوە بەکار هاتووە لەبەرئەوە ئەو کەلوپەلانەی کە لێرەدا زیاتر دۆزراوە کەلوپەلی ڕاوکردن بووە ڕاوچەکان هاتوون نزیک بوون. ئەم ناوچەیە نزیک بووە، ئەگەر سەیری کەین لەم لاوە دەشتێکی فراوان، دۆڵێکی فراوان هەیە لە بەردەمانە، بە هەمان شێوە خەڵکی مومکینە لە چەرمۆوە، خەڵکی چەرمۆ هاتبێتن لێرە بۆ ڕاوکردن لەم ناوچەیەدا ڕاویان کردبێ. وەک ئەزانین ئێمە لە چاخی بەردینی نوێ دوای ئەوەی کە کشتوکاڵیش دۆزرایەوە، کشتوکاڵ تاکە سەرچاوەی خۆراک نەبوو، بەڵکو ڕاوی ئاژەڵەکانیش کراوە، پێویستیان بە ئەگەر وەکو حەزیش هەر بەڵێ وەکو حەزێکیش و ئەمەیش پارچە گڵێنە کە ئەدۆزێتەوە لە ناو ئەشکەوتەکانە نیشانەی ئەوەیە کە ئەم ئەشکەوتانە یا ئەوەتا بەڵێ سوورەوکراوە یا ئەوەتا خواردنەکانیان لە ناو ئەشکەوتەکانە داناوە لە چاخی بەردینی نوێ وەک زانین لە سەردەمی کۆنا سەلاجە و ئەم کەل و پەلانە نەبووە. مامۆستا هەر بۆ پشتگیری ئەو قسەی بەڕێزتان عەفوەن هەر ئێستەش لە ڕۆژهەڵاتی کوردستان شوێنێکمان هەیە لایەزال خەڵکی بەشێک لەو بەرەمی سپیەتی باڵێن بەرهەمی ڕەشەوڵاخەکان هەر ئەبەن لەوێ دانێن ئەڵێن هەر لەوێ بوونی چێژێکی پێ بەخشیان ساردبوونەوەکەی باڵێن تەندروستترە و مەزەدارترە لەوەی کەوا لە ناو باڵێن ئامێرە تەکنەلۆژیاکانە سارد. ڕاستە لە سەردەمی کۆنیشە هەمان شت هەبووە، بەڵگەشمان بۆ ئەمە دۆزینەوەی پارچە گڵێنەیە لەناو ئەشکەوتەکان. لەبەرئەوە جگە لەوەی کە لە چاخی بەردینی ناوەڕاست وەکو شوێنێک بۆ ژیان بەکارهاتووە، مومکینە لە چاخی بەردینی نوێ بۆ ڕاوکردن لە کاتی ڕاوکردنا شەوی بەسەرا هاتووە لێرە ماوەتەوە و جگە لەوەیش بۆ هەڵگرتنی خۆراک و کەلوپەلەکانیان بەکاریان هێناوە. واتە ئەمە لە بەردەوامیە بەڵێ بە بەردەوامی ژیانی تیا بووە و دوای ئەوە چینێکی ترمان هەیە چینی A. چینی A بۆ سەردەمە مێژوویەکان ئەگەڕێتەوە، کۆنترین پاشماوە لە چینی A دۆزرابێتەوە ئەگەڕێتەوە بۆ سەردەمی نەینەوا five، دەوروبەری 2100 پێش زایین، کە ئاماژە بەوە کراوە کە کەلوپەلی ئەم سەردەمەی تێدا دۆزرابێتەوە و دواتریش کەلوپەلی سەردەمە مێژوویەکانی تری یەک بە دوای یەک تێدا دۆزراوەتەوە کە زیاتر و زیاتر ئەو کەلوپەلانە لەلایەن ئەو خەڵکانەوە بەکارهاتووە کە سەردانی ئەشکەوتەکەیان کردووە نەک ئەوەی کە ئەم ئەشکەوتە بۆ مانەوە بەکار هاتبێت. واتە مامۆستا ئەگەر ئێسا بۆی بینەرانیش لە ئێمە خێراتر لەوە بکەن کۆنترین کۆنترین کە وتمان لە چینی خوارەوە چینی C چینی C ناسرابوو بۆ چاخی بەردینی ناوەڕاست و تازەترین یان با بڵێن کۆنترین ئەو لە ڕووی مێژووی باڵێن لەو خاڵی تا ژیان یان ئەو پاشماوە شوێنەوارێنی کە دۆزراونەتەوە لە چاو مێژوو کۆنەکەیە فەرمووتان بۆ 2000 2100 پێش زین تا ئەو سەردەمە بەڵگە دۆزراوەتەوە بەڵگە دۆزراوەتەوە تا ئەو کاتە تا ئەوش بەڵگە دۆزراوەتەوە چونکە ئێمە شتێکمان هەیە لە ئەشکەوتەکان ژیانی تیا بەردەوامە بێ ئێستا من و تۆ سەردانی ئەم شوێنەمان کردووە پاشماوەیەک جێ هێڵی لەبەرەوەی ئێمە ئەتوانین کۆنترین دیاری بکەین. ئەی ئەگەر من بپرسم با بڵێن لەسەر ئەو ئەنجامی هەڵکۆڵینانە یاخود لەسەر ئەو بۆچوونانەی کەوا لە بۆ ئەشکەوتی پاڵە گەورە هاتووە لە کۆنەوە لە چاخی بەردی ناوەڕاستەوە ئەی تا چ سەردەمێک با بڵێن بەڵگەی زانستی یاخود ڕیوایەتی شوێنەواری لەسەر کراوە تا چ سەردەمێک بە وازحی بەڵگەمان هەیە یان با بڵێن تازەترینی کە با بڵێن تا چ سەردەمێک هاتووە؟ وەک پێم وتی لە 2100 پێش زایین 2100 پێش زایین ئەمە بەڵگەمان هەیە و تەنانەت هەندێ بەڵگەی تر هەیە باس لەوە ئەکا کە لە سەردەمی عەباسی و ئەمەویش لێرە ژیان هەبوو بێ نەک بۆ نیشتەجێ بوون بەڵکو خەڵک سەردانی کرد. تەسەورم کرد هەر ئەم ئەم پارچە گۆزەیە تەقریبەن ئەگەر سەیرکەی زیاتر لە هی کاشی ئەچێت. بەڵێ بەڵێ ویستم ئەوە بڵێم یانی تازەترە لە چاو. بەڵێ بەڵێ زۆر نوێیە. دەست خۆش مامۆستا بۆیە لێرەوە من بەڕاستی بە بینەران ئەڵێم ئەمە نیشتیمانەکەی ئێمەیە و ئەمە ئەو کوردستانەیە کە لە 11 هزار ساڵ بەر لە زاینەوە لە وێستگەیەکی بچووکی ئەم نیشتیمانەیە کە ئەشکەوتی پاڵە گەورەیە لە ناوچەی بازیان ژیان بوونی هەبووە و هەروەها ژیار بەردەوام بووە تاوەکو بە ئەمڕۆشەوە کە بینین لە بناری چەمی گۆمەشین و هەروەها ئەو ماڵانەش کەوا ئێستاکەش بە ئاژەڵداری و بە کشتوکاڵ و بە زراعەتەوە خەریکن بۆ هیوایین هەموو لایەک بە گرنگی و بە بە بایخەوە سەیری ناوچە شوێنەواریەکان بکەین یاخود سەیری شوێنە شوێنەواریەکان بکەین بەو هیواین بتوانین هەمومان خەرمانی زانیاری شوێنەواری بە هەر جۆرێک بێ زیاد بکەین و ئەو شوێنە مێژویانش بۆ هیواین لایەنە پەیوەندیدارەکان ئەگەر بۆ تەنها بە ئاسانکردنی ڕێگای هاتوچۆ بێ بۆی خوێندکاران یاخود ئارەزوومەندانی شوێنەوار بێن سەردانی ئەم شوێنە مێژویانە بکەین. مامۆستا گەر سەیرکەیت ئەمە بەشێک لەو لەو پاشماوانەی لەناو ئەشکەوتەکە ئێستاکەش هەن یاخود ڕەنگە لە ئەنجامی ئەو هەڵکۆڵینە زانستیانە کراون و بەجێ ماون ئەمانە چین یانی ئەگەر ئەسە من لە تۆ پرسم یان بینەر ئەمە لە کاتی خۆیدا ئەگەر سەیری بکەی ئێمە لە سەردەمی ئێستەمانە بە ماڵین تەڵاشە بەرد بەڵام لە کاتی خۆیدا ئەمە پێ وترێت ئەمە کرۆکی بەردەکەیە کاتێک بەردەکەیان لەت کردووە ئەو پاشماوەی ئەوەی کە جۆرێک لە جۆرەکان چۆنەڵی جۆرێک لە فشەڵی لە بەردەکە هەیە جۆرێک لە گرنج گرنجی تایە ئەوە لا ئەبرێت تا ڕۆسافی بەردەکە دەرەکەوێت کە ڕۆسافەکەی دەرکەوت پێوتێ کرۆکی بەردەکە. واتە ئەمە هەوڵێکیان یاوە تا وای لێ لە کرۆکی بەردەکە دەریان هێناوە و ئامێری بڕینە ئەگەر سەیرێکی ئابەم شێوە شتیان پێ بڕیەوە ئەمە ئامێری بڕینی دوولاتیژە. دوولاتیژە ئەم دوولاتیژە بەڵێ ئەم دوولاتیژە من شتێکم بیر چوو باسی بکەم لە کۆمەڵە ئامێر و کەرەستەمان هەیە کە لێرە بەکار هاتووە هەندێکیان لە چیای نمرود داخەوە هێنراون بە تایبەت بەردی کۆمەڵێک ئەم ئەم بەردە گەر بیشۆی ڕەنگە ڕووناکتر بێ ئەمە بەڵێ بەڵێ ئەجا هەندێک کەرەستەی ترمانەیە کە بە کەرەستەی زەرزی ناسراوە کە ئەمە ئامێر و کەرەستەی محەلی یعنی لە ناوچەکە خۆیان دروست کراوە خەڵکی ناوچەکە دروستیان کردووە کە هاوشێوەی لە شوێنەکانی تر نییە تەنها لە کوردستان لە ئەشکەوتی پاڵی گەور لە ئەشکەوتی زەرزی و جگە لەوەش ئەمە شەویلگەی ئاژەڵێکە کە بەڕاستی دیار نییە چ ئاژەڵەکە بەڵام ئەگەر سەیرێکی ددانەکانی گەورەیە پێ ئەچێت کە ڕەشەوڵاخ لە بینی مانگا و بەڵێ ئەسپوانەیە بەڵێ و ئێستر لێرە پاشماوەی ئێستر دۆزراوەتەوە کە جۆرێکی تایبەت بووە باس لەوە ئەکرێت کە جۆرێکی تایبەت بووە کە کەمێ لە کەرەوەحشی چووە زێبرا شکڵ و شێوەی ئەوی هەبووە طبعا ئەمە حەسەب ئەو ئەبحاسانەی کە کراوە حەسەب ئەو توێژینەوانەی کە کراوە لەسەری و لێرەیە ئەم شەویلگەیە هەیە ئەم شەویلگەیە بەڕاستی ئەگەر ئێستا ئێمە وڵاتێکی پێشکەوتوو بووینایە تیشکی کاربۆنی چواردەمان هەبوایە ڕەنگە هەر بەمە بەڵێ هەر بەمە ئەتوانی مێژووی ئەشکەوتەکە دیاری بکەیت ئەگەر سەیری کەی هێندە کۆنە کە خەریکە بە بەرد ئەبێت. بەڵێ بینەران وەک ئەزانن لە ئیزافەی ئەشکەوتی یەکەم کەوا هەڵکۆڵین زانستی لێکراوە لە بەشی سەرەوەی ئەشکەوتی پاڵی گەورە دوو ئەشکەوتی تریشمانەیە هەر هاوشێوەی باڵێن ئەشکەوتی یەکەم کامیان کەمێک گەورەترە بەڵام ئەمانە هێشتا هەڵکۆڵینی زانستیان تیا نەکراوە ئەکرێ ئەمانیش بەشێک من لەو مێژووە دوور و درێژەی با بڵێن ئەم نیشتیمانەکەوە ئێمە لێ ێژین. بەڵێ بەڕێزان ئێرەش بەشی ناوە ئەشکەوتی دووهەمە لە لە ئەشکەوتی پاڵە گەورەوە گەر بینین بە هەمان شێوەی پێگاتی ئەشکەوتەکەی تر ئەشکەوتێکی دەمکراوە ڕوو لە خۆرە بێگومان ئەکرێ ئەمیش هاوشێوەی ئەشکەوتی پاڵی گەورە سوودی لێوەرگیرابێ و هەروەها خۆشببختانە ئیش کراوە دیاری کراوە بۆ ئەوەی کەوا هەڵکۆڵینی تیا بکرێ وەگە بینین لێرە هەوا با بڵێن هەوا گۆڕکێ ئەکرێ لێرە باڵکوینێک هەیە چۆڵی کڵاو ڕۆشنێک هەیە لێرە سەقفێکی کراوە هەیە ئەمەش بێگومان پێکهاتێش کەوتەکەی گرنگتر کردووە کرێت لە کۆنا سوودیان لەم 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 حاڵەتە سروشتێش کەوتەکە وەرگرتبێ بۆ خواردن یان بۆ دانانی شتێک یان حتا بۆ حەوانەوەی خۆیان. پێ ئەچێت ئەم ئەشکەوتە بۆ ژیانکردن بەکار نەهاتبێت بەڵکو زیاتر بۆ هەڵکردنی خواردن و خواردنەوە لەبەرەوە ئێمە ئەگەر بەراوردی ئەوە بکەین لێرەوە باران ێتە ژوورەوە ئەمە بێتە هۆی لافاو و باران کە یەتە ناو ئەشکەوتەکە و نایەڵە خەڵکەکە ژیانێکی ئاسایی بەسەر بەرێ. بەڵێ بینەران وەک ئەزانن ئەشکەوتی پاڵە گەورە هاوڕێ لەگەڵ خودی ئەشکەوتەکە وەک بینیمان ئەشکەوتێک لە دەستی ڕاست ئەشکەوتێک لە دەستی چەپ هەیە و ئەوەی لای ڕاستی ئەشکەوتی پاڵی گەورە کەمێک گەورەترە و ئەم بەشەی تریش لە لای دەستە چەپی ئەشکەوتی پاڵی گەورەوە بە هەمان شێوە دیاردەیەکی تری سروشتی هەیە کە ئەچێتە قاڵبی ئەشکەوتێکی بچکۆلانەوە بە دڵنیاییەوە دانیشتوانی چاخی بەردین و دواتر چاخی بەردینی نوێ سوودیان لەم لەم پەناگانە وەرگتووە چ بۆ مانەوەی خۆیان چ بۆ حاڵەتێکی کاتی ببێ یاخود لایەزال بە ئەم ڕۆژەوە ئەگەر ڕەنگە ڕێبوارێک لێرە ڕێ بکەوێت ئێرە دیسان و سوود لە ئەشکەوتەکان وەرەگرێ وەگە بینی لێرە ئەمانە ئەگەر ئێمە بچین بۆ بینینی. بەڵێ ئازیزان وەک مامۆستا ئاماژەی بە مێژوو و هەروەها پێکهاتە و شوێنی جوگرافیایی ئەشکەوتەکە کرد ئەومان بۆ دەرکەوت کەوا ئەشکەوتی پاڵە گەورە وەکو یەکێک لە شوێنە مێژوویەکان بە شێوەیەکی زانستیانە هەڵکۆڵینی تیاکراوەوە زیاتر لە پێویست بەڵگەی زانستی لە بەردەسایەکەوە ئێرە یەکێک بوو لە نشینگە کۆنەکانی ژیانی مرۆڤایەتی لە کوردستانە. و هەروەها لەگەڵ بوونی ئێستاکەش بوونی پاشماوەی شوێنەواری و هەروەها بەردی ئەستێ بۆ بڕینی شتەکان و کۆمەڵێکی زۆر لەو پاشماوانەی کەوا لە لە ئێسک و پروسکی ئاژەڵەکان و و هەروەها ئەو پارچە گۆزانەش لێرە ماونەتەوە هەموو ئەمانە ئەبنە خەرمانی ئەو بەڵگانەی کەوا بڵێ ئەشکەوتی پاڵەگەرە لە ناوچەی بازیان یەکێکی تر لەو شوێنە مێژووی گرنگانەی نیشتیمانەکەمان تەمەن پێکهاتەی ئەشکەوتەکەش وای کردووە لێرە تاوەکو ئەمڕۆ یاخود پێکهاتەی ناوچەکە وای کرد تاوەکو ئەمڕۆ ژیان لێرەیە بەردەوام بێت لێرە و لە بەردەم ئەشکەوتی پاڵەگەورە لە ناوچەی بازیان تەقریبەن لە 40 کیلۆمەتری باکووری خۆراوای سنتەری پارێزگای سلێمانی لە بەردەم ئەشکەوتی پاڵەگەورە خواحافیزیتان لەکەین تا پرۆگرامێکی تر و بەرنمەیەکی تر ئیشەڵا هەر لە شادی و کامەرانیا بن بەخواتان ئەسپێرم.